لە سەرەتای دەستپێکی کۆڕەکەمان ئەم فەرموودەیەمان 20 کە پێغەمبەری خوا عەلەیهی سڵاو سەلام فەرمووی دب إليكم داء الأمم قبلكم الحسد والبغضاء چی لە ناو ئێمەدا چ نەخۆشیەک هاتۆ داء الأمم دا نەخۆشی نەخۆشی ئومەتانی پێشوو هاتۆتە ناو ئێمە هاتۆتە ناو ئێمە الحسد حەسوودی بە یەکتر بردن البغضاء ڕقمان لە یەک لەسەر شتی تافه و بێقیمەت و پڕبووچ تەماشا دەکەی هەمانە ئەوەندە ڕق لە دڵیدا کۆبۆتەوە بەرامبەر تۆ بەرامبەر برایەکی مسلمان ئێ برا مەم هەموو ڕقەت چییە کاک لەسەر چی تۆ وا ڕقت لە برای مسلمانت وەڵا ڕێی جیاوازە لەگەڵ من ئەی فەرەزەن ڕێی جیاواز بوو برا خۆ تۆ پێغەمبەری خوانی عەلەیهی سڵاو سەلام ئێ کاکە خۆ تۆ تەرازوو نیت میزان نیت خەڵک بە خۆت بپێوی هەموو کەس ڕئی وەکو من نەبێ من ڕقم لێتی ئەوە گومڕایە ئەوە سەر لە شێواوە ئەوە شایستەی ئەوەی سەلامی لێ نەکەی شایستەی ئەوەیە کە مەرحەبانێکی شایستەی ئەوەیە هەوڵ دەی بیخیتە جەهەنەمەوە ئەم بغض و حقدە لە دڵی کۆمەڵێک لە مسلماندا هەیە ئێ چۆن دەبێت مسلمان بەرامبەر برای مسلمانی وابێ ئەوەی کە تۆ ڕقت لێتی أمسلم هو أم كافر کامیانە مسلمان یان کافرە ناوەڵا مسلمانە خۆ من ناڵم کافرە ئێدە مسلمانە براکەم دەستی بگرە ئێدە دوعای خێری بۆ بکە برا شیرنەکەم دوعای خێری بۆ بکە خوای گەورە شیفای بدا خوای گەورە هیدایەتی بدا ئەگەر تۆ برایەکی دایک و باوکت بکەوێتە ناو چاڵێکەوە چی لەکەی دەچی دەستی دەگری ئەگەر پێت بڵێن بۆ دەستی دەگری براکەت مەشروب خۆر بوو سەرخۆش بوو ئاگای لە خۆ نەبوو کەوتە چاڵەوە دەڵێ جا هەرچی کردبێتی برامە دەبێت دەری کەم دەبێ فریای کەوم دوایش نەسیحەتی دەکەم جاریش ترەوە نەکا ئێ بۆ برای دایک و باوک لە پێشترایە برای ئیمانیت لە پێشترا کامی براکەم پەروەردگار نەی فەرموو إنما أولاد الأبوين إخوة فەرمووی إنما المؤمنون إخوة إنما ئەداتی چییە؟ حصر حصر یعنی چی؟ یعنی إثبات الحكم للمذكور ونفيه عما عداه یعنی حکمی برایەتی تەنها بۆ ئیماندارانە کەواتە ئەو برایەتیەی کە تەواوە و خوا دەیەوێت لە غەیری ئیمانداران نییە ئەوە نییە پەروەردگار بە نوح دەفەرمێ لەیسە من ئەهلیک هیچی تۆ نییە هیچی تۆ نییە کوڕیشیەتی هیچی تۆ نییە کەواتە ئەوەی کە کەسی تۆیە لە حەقیقەتدا ئیماندارە برا شیرنەکەم بۆچی ئەو هەموو بغض و ڕقەت هەیە بەرامبەر برا ئیماندارت با ڕەئیشی وەکو من و تۆ نەبێ با مخالفیشمان هەبێ ئەی نەتبیست و پێغەمبەری خوا عەلەیهی سەڵات سەلام فەرمووی لن تدخلوا الجنة حتى تؤمنوا نا قەت ناچنە بەهەشتەوە تا ئیمان نێنن ولن تؤمنوا حتى تحابوا و ئیمانیشتان تەواو نابێ بتان خاتە بەهەشتەوە تاوەکو یەکترتان خۆش نەوێ تا یەکترتان خۆش نەوێ کەواتە دیقەت دێ بەهەشت بێ ئیمان نییە ئیمانیش بەبێ یەکتر خۆشویستن نییە دەبێ من و تو یەکترمان خۆش بوێ ئەو خۆش ویستنەی یەکتر بۆ یەکتر ئەمە توێشوی چوونە بەهەشتە براکەی من.